ئەم ساڵ لە زانکۆی گەرمای نمەسی بەشی نوێمان کردێتەوە ئەویش کە بەشەکانی بەرەوبوومی کێڵگەیە لە کۆلێژی کشتوکاڵ لە کفری لەگەڵ بەشی باخچەی ساوایان لە کۆلێژی پەرۆدەی بنەڕەتی بەشی یاسامانش کردێتەوە وەکو بەشەکان ئەم ساڵ بەشەکان وەرەگرێ و بەشی باخچەی ساوایان ئێستا فۆرم دا پێشەکرێت ئەویش وازم مدەتەکەی تەواو بە پێی سیستەمی وەرگرتنی ڕاستەوخۆیە ئێستا فۆرمدا بەشەکرێت هەر بەشێ بکرێتەوە یعنی خزمەتێکە بۆ نمونێ بەشی یاسامان کرێتەوە کە بەشێکی نوێیە هەموو خوێنکاران حەزیان لە ئەوەی کە بچنە شارەکانی تر بۆ بەشی یاسا ئەو ئەم ساڵ کردمانەتەوە سرە ڕایەوەش بەشی ئێوارانیشمان کردێتەوە هەر یاسا